سلطان لبید ئەزان و خۆشەویستانم کاتتان باش تاوان ببوون تۆ زە شوێنەکە جیاوازە لە بەری خەریکی چاکردنین جیازێکی زۆر خۆشم بۆ هێناون گەیم بۆیەک لە کۆنەکان پڕ لە یاریەتکاریەکان یاری زۆر شازیتیان نزیکی 666 یاریتەیە بەیەکەوە پاکەتەکەی ئەکەینەوە بابزانین چۆن یاری ەکرێ لە چۆن یاری پێکرێ لە کوێ یاری پێکرێ بەیەکەوە چێژی لێبینی باجارە پاکەتەکەی بکەینەوە بەڵام لایکی ڤیدیۆکە بکەن باوەڕدەوام بین خۆشەویستان با پاکەتەکەی بکەمەوە بزانم چی و چیتیایە طبعاً پێشووتر ڤیدیۆیەکمان کردووە هاوشێوەی ئەمە تقریبان هەمان شتە بەڵام لە ئێستا چۆن لێی بە وێژنێکی تازە کە باشتر لە وێژنەکەی پێشتر شاشە و شتەکەی واڵن با بێکۆ بیکەینەوە بزانین بەجدی وایە ئەوان نییە پاکەتەکەی بچووکە ئۆگۆی بکە بینیتان هەلێرە لە بەشی سەرەوە جیازەکەمان هەیە کە یاری پێکەی جوانە جوانە هەستەکەی کوالەتی شارژە شتەکەی فەرقێوی تر وەکو پێکسڵ دەرەکە و باسە هەڵیشی بکەم زین هەروە بێت لە ژێریشەوە چی لەگەڵا دەسکی لەگەڵاتوانی دەسکی لێ بەستی هەرااوشەوەی گیم بۆیە کۆنەکان یاری پێبکەی خۆشی ئەمەیان چۆن لێی ینە سپیکەرەکەی گەورەتریشە وەواریشی لەگەڵ ئەتوانی بی لە تەلەڤیزۆن توانین لە تەلەڤیزۆنەوە یاری پێبکەین لە تیڤیەکەتەوە یاری پێبکەی هەر ئەوانەی شت لەگەڵا شتێکی ئەوە یعنی ئاڵۆز نییە ئێستا با هەڵی بکەین بە شەحنە کە ئەگەر بیکەینەوە بەم شێوازە یەکسەرە چێتە سەری ئیسپانیۆل چاینیز لەگەڵ ئینگلیشە ئەچینە سەر ئینگلیش بزانین چیتە ئەمە بە چی گا بە چواگۆشێ ئەوە چییە نەوەڵا بەستارتە بەستارتی ناو ئەوە چییە ئەوە ڕیستار دیگردەوە نەمزانی ئاوا چێتە ناوە یاری باشی دیایە سوپەر ماریۆ لە کۆنەکان و تێرتڵ و تەقیباتی زۆر زۆرتیە پێشترە و ڤیدیۆمان داناتوان هەنێک لەوانە سێبکەن ئێستاش هەنێکی تر تاقیێگەنەوە بەڵام ئەمە چی زۆر خۆشە خۆشەویستان ئەتوانی لە هەموو شوێنێک یاری پێبکەیت یعنی بۆ نوێسە من لە ماڵۆم لەسەر قەنەفە دانیشتم بۆ خۆم یاری پێیەکەم ئەتوانی لە کاتی بۆ منە پاڵکەوتنە لە هەر کاتێکە بت کاتی خەو بێ هەر شتێک بە یاری پێبکەی لە دەرو یاری پێبکەی لە زانکۆ یاری پێبکەی لە مەکتتەب یاری پێبکەیت هەچوانە خراپە نەیبن بۆ مەکتتەب بەڵام لە زۆر شوێنەتوانی یاری پێبکەین وەرە با بەیەکەوە ماریۆک تاقی بکەینەوە چاڵن جێگەی لەگەڵ کاشنگاری برامزان کاممە زیاتر ڕێ خۆشە ئیستان ماریۆ ئەلهاکە بکە ئەوە چی ئەوە پچی خۆی هەڵە بەس ئەوە بەڵا هەستەکەم ئەمە بەینەکە بە بازنەکە خۆی هەڵە مەڵم بازنە تۆ سێریگە بە ئەیەکە خۆی هەڵەیە ئەیەکەی لەم لاوەیە هێڵا با بڕوە ئا زۆر باشبووم لە ماریۆە بەس هەستەکەم تا دەستم ڕایپیەچێ لێرە شتێکی شارە لێ بوو بە شێری تیا ئەوە نەوەڵە سریانە گوت تێم پەڕان ئەمەشیان گوڵەکەیە گوڵەکە چیەکە ئاوا ئاگرگ و ئەو چییە هادیوەرە زۆ زۆر خۆشە تاڵان ماریۆ باکەمە هەلە بەبڕین بێکۆ هەلیا سێرەگە شیتە بەڵام نامانێ یاڵە بڕۆ ناناشتم پێیە بە چاوم پیسسە بەرە بمەوە ئەومە مەرحەلەیەەکەمان بڕی بە خێرایی ئەگە هەنێک زانیاری بین لەسەر جیازەکە جیازەکە بە شەح ناتوانانی شەحنی بکەیتەوە تا لە خوارەوە لێرە توانی سەماعشی پیوەکەی بەس خەریکە گوژێم لێرە سەمای پیوەکەی ئەلێرە شەوەتوانی ڕپتیکەی لە تیڤیەکە و لەگەڵ شا شەحنی بکەیتەوە بەشی شەحنەکەی بە تقریبن بە پێوەی کە لەسەر وەرقەکەی نووسراوە بەشی 4 بۆ 5 سعات یاریکردنەکە 666 یاری تایە شاشەکەی بەزی زۆر لەوەی کە جوانترە کە شاشەکەی ویتریان تقریبان تۆ زە پێکسڵی دەریێخز ئێستا مەرووەکو تیڤی ئاسایی پیشانەیە ئای بینیە چیم بیر بوو ئەوەی تریش خەڵک زۆر بەدڵی بوو زۆر کڕیبیان نرخیشی ئەگەر هەڵەنە بم 25000 خۆتان پێوەندیکەم بە دارینگەی مۆلینکی ئینستاگرامەکەیم لە ژێرنووسداناوە لە دیسکریپشنداناوە توانن خۆتان پێوەندیان پێوەکەن گەیاندنیان هەیە بۆ هەموو شار و شارۆچکەکان لە هەموو شوێنێک و نەمتوانی ئەو قارچکەی سەرەوە هەڵگرم ئەوە خراپە فریایەکەوین ئەو قارچکە ئەوە فریایکەوتم باخوا فریایکەوتم ڕوم بۆ وڵدی ئەو سەریشنا لەم سەرەوەشتی شاراوی دیە بە قورعان زۆر خۆشە چەند کەس یاری بۆم یاری کۆنانە کردووە لە کۆمنتدا پێمان بڵێت چوارەکەش ڕێک هەورەکەی وگا بە فلیمە دەرێنێ دەرگەکەیە بەخوا بوار مشکیلەیە خەری بۆ لێم بە بڕۆ ئەوە نەجاتە ماوە بەڵام خەری بۆ بگۆڕم یاڵا یاڵا لە نانا شتم بیرە شتم بیرە شتم بیرە ئەلەمەیانە ئەتوانی ئەمەنە ئەوی تریان ئەتوانیم چینە ناوە وایە وڵای دوودانەی بوو لیرەگەی بۆ ئەوی تیانە بوو
بخوار روشتم راکت آن هاتو تو اولی دینایی دیگه بد خوام الله خوش ایسان لیره که زوزی ها شکریه گفت یک زوزی هایی که لمالا شاشقی به زوزی زود جوان تره لویتر مفنه که بولی هره ازانی اتخاب دام تو هم بیکم باسا یک توز برو قینه ها پلا مقا یک توز دیدی نی توز ایش کشی ما زین اویتی ها اینکه اولی رو ها چی تسر و بخوی نجاته بی اوی از اوی زد لیره شهرگی که که همه لیره لولاوگی که تمانه او لولاو یالا که با حتی لو هم او اینم شکن تو بس سیری که سیونک بطی ها اخا بخوابم با بایا تو بزا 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 دی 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 والا ای زور نخوشو نسی بویا دی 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 بسا من اگل اخوالی سخت دیگه تازه سالو سخت دوگه ما دخول سر او برو خواهو حالا دی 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 و قراغه دی و قراغه تازه فریه نگو لسر او رو او چیه خیلی گره خیلی شو نارو او یا هزو قرسه لسر لسر او نارو او بناره هلا بابرو باشا قاقوه یواتی یاریه یواتی ماریو شاگی شیری ازانه شاگی شیری ازانه تعبر بیتوا تعبر بیتوا آه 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 تو بلا مگا بابر شکوشم بابر نشکردو بلا بابر نشکردو قیام ازو آه یکم یا نگرد دی لحول یکم درکا کدر چو دی دی ها بابنی تو خواه بابنی او خواه سیدی که حال تویز نگا بیشه کنم هده یلا یلا دی بری ها چوانا رو چوانا رو اکرا رو لو چاوه بوم او چوانا رو او بیشی تو شده یو هره والا بزاوی دولیره بوزانی اصلا که باین گوری یو دی والا تاگه من کرو دی نه نه سای کنم حتی لو همو یکم دانه لو ما ها لیره چی مانه که بیتا ها زمان پاکه که زو خود لبر و حزم بوش مستر رو نه یعنی از خوشگان هم لیت یکم گان هم ناشتگیم گردم آن خوش ایسان تو هنو بدو دستگی جاری کن دستگی لیه بسن بیکن بدو نفری بو یارانه دو نفریه آمای اخوالانه ایز عزاقی دی ابزان به یک شاطه ای زور زور بدزدی نخوش کما چند من پی خوش بو اگو من بزن بیا من خوش بو پی بیا بکنم والا خما سیرم مگا با قرآنی بمو سیرم مگا با بی بمو گیم اوبر والا برا گیم اوبر خوش های سنزه یعنی زور زور جوازی که تنکه که شیطی آنی که وقتی خواه من کرد اگر با خیره ای لکوته ای بسی بکم اما تقریبا شاشکی لویتر باشتره پاتریکی لویتر باشتره رونقی که جوانتری دوگ مگرش یه معنی تقریبا وکو جروه زور خوشتره لویتر هم دست کمتر هیلاکه که دوگ مگانی باشتره وکو باسم کرد یعنی به تنها لدارینگیمش بردست هم بابتا تو هم خودتان دوائی کن لینکی لدیسکریپشن و رجماری تلفونی هم دانه و گهندین یعنی بو همون شعب شعب هر شوی نبیر نبردم ماطن ولی قبل ساعت هایی بیکه دیگی فانتا و بو هر شوی نکتی افچی تو بروی یعنی اگر سیلی که زور زور چکولانه و جوانه و شتی که رکو پیکه هر بقا نولا پی دست کنت اوانه یک ده پر پر ریشه لیاری یعنی زور زور که با ازمان انگلیسی شکنه شستاو میگه بس هنگ اگل ارگان دو بار یعنی شستاو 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 میگه براستی هم دیکن تریکه خوش ایستان بم شاید شاید اینه کتایم به ویدیویا هیوادارم ایو خوش ایز بادل پان بو بی هم کابل دارنگی بدسته دوائی بکن چه جیلی برن کاتی خوشی لگا بسر برن کاتی که خوش خواتن لگا لایکی ویدیو